باس لە باوک دەکەین. وەک ئەزانین هەمیشە وتومانە کە باوک کۆڵەکەی ماڵە و ڕۆڵێکی گرنگی هەیە لە پەروەردەکردنی منداڵدا لە ماڵەوە. بەڵێ باس لە باوک ئەکەین، هەرچەندە دوێنێ ڕۆژی جیهانی باوک بوو، بەڵام گرنگە هەر ڕۆژێک، یەک ڕۆژ تەنها بەس نییە بۆ باوک کە باسی باوک بکەین، هەر ڕۆژێک باسی باوک و باسی پیرۆزییەکان و گەورەیی باوک بکەین هێشتا کەمە. باوک شکۆ و کۆڵەکەی سەرەکی ماڵ، باوک ئەو کەسەی کە لەو پەڕی بێدەنگییە خەمی داهاتووی مناڵەکانێتی، باوک ئەو کەسەی کە کاتێک دڵی ئەشکێت ئەیشارێتەوە لە تەواوی خێزانەکەی، ئەیشارێتەوە لە مناڵەکانی بێ ئەوەی یەک کەسیان هەست بە دڵتەنگی و دڵڕەنجانەکەی بکەن. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین لەگەڵ بەڕێز دکتۆر دانا فازیل کۆمەڵناس لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە لەگەڵمان. دکتۆر سڵاوت لێ بێ کاتت. سڵاو لە بەڕێزتان، سڵاو لە بینەرانی بەڕێز و خۆشەویستیش. کاتت باش. دکتۆر با پێناسەیەکی باوک بکەین. لای بەڕێزتان باوک چی ئەگەیەنێ؟ پێناسەیەک کەمە بۆ باوک. ئەتوانین بڵێین باوک سەرچاوەی بوونی مرۆڤەکانە، هەم لە ڕووی بایۆلۆجییەوە و هەم لە ڕووی پەروەردە و پێگەیاندن و کەسێتییەوە. هەر لەبەرئەوەیە کە خێزان لە دایک و باوک پێک دێن، هەردووکیان گرنگن، ئێمە لە لێرەیا ناچینە سەر باسی دایک، ئەویش ڕۆڵی گرنگی خۆی هەیە، یانی بە هەردووکیانەوە خێزانەکە دروست دەکەن و لە پێگەیاندنی کەسێتی و پەروەردەی مناڵا بەشدار بن، بەڵام لەبەرئەوەی کە تەوەرەکە لەسەر باسی باوکە، ئەمڕۆ فۆکس و تەرکیزەکە لەسەر باوکە، لەبەرئەوە باوک هەرچەندێک لەسەری بڵێین کەمە، لە شکۆی، لە گەورەیی، لە ڕێزی، لە خۆشەویستی، لە هەموو بنەما و بەها کۆمەڵایەتیەکان و بەها باڵاکان ئەتوانین لە باوکا کورتی بکەینەوە. زۆر باش. تا چەند گرنگە باوک لە ماڵەوە وەکو هاوڕێ بێ لەگەڵ مناڵەکانی؟ هەمیشە مناڵەکانی بتوانن دەردەدڵەکەیان چۆن لای دایکیان ئەیکەن ئاواش بتوانن لای باوکیشیان ئەو دەردەدڵە بکەن کێشەکانیان باس بکەن. بەڵێ خۆی باوک گەورەترە لە هاوڕێ بەڵام بۆچی ئێمە ئەڵێین باوک پێویستە وەکو هاوڕێ وابێ ئەمە خۆی قسەیەکە یانی ئەگەر بڵێین ئیختیارەکە بخەینە بەینی دوو کەسەوە باوک لێت نزیکترە یا هاوڕێ تەبعەن ئەڵێین باوک ئەی بۆ ئەڵێین وەکو هاوڕێ وابێت لەبەرئەوە تایبەتمەندی هاوڕێ هەیە لێرە پێویستە ئاماژە بەوە بکەین کە ئێمە باوکێکمانەوێ وەکو باوکی جاران باوکێکی زاڵ، بە دەسەڵات، بە هەیبەت، یا باوکێکمانەوێ وەکو ئێستا کە گیری خواردووە بە دەست مناڵەکانەوە، یەعنی کەوتوینەتە بەینی دوانەوە. بۆچی زۆرینەی خەڵک کاتێک ئەگەر پەروەردەیەکی هەبووبێ، باوکی زاڵ بووبێ و نەیهێشتبێ قسە بکا و لە ماڵەوە هەمووی بێدەنگ بووبێ کاتێ باوک دەرکەوتووە، ئێستا کاتێک ئەیەوێ پەروەردەی مناڵەکانی بکا یا ڕۆڵێکی تری باوکایەتی ببینێ بۆ مناڵەکان، ڕێک دێت پێوتێ پەرچەکرداری هەیە، رد الفعلی هەیە، دێ ئەڵێ من ئەو جۆرە ئەزێتم پێوە کێشاوە یان بۆ نموونە دڵخۆش نەبووم، دێ عەکسەکەی ئەکات. هەموو حوڕیەتێک ئەدات، هەموو ئازادیەک ئەدات، هەموو شتێک ئەدات وای لێ دێت ئیتر مناڵ مناڵێک دایک و باوکەکەی بە ئارەزووی خۆی هەڵئەسوڕێنێت. ئێمە ناڵێین کامیان هەڵەیە؟ ئەوەی پێشوو هەڵەیە کە باوکێکی جەنگیزخانانە، یا باوکێکی وەکو ئێستا کە هیچ دەسەڵاتێکی نیە مناڵەکە هەرچیەکی بوێ هەرچۆنێکی بوێ ئەو قائید و سەرکردەی ماڵە. ئەگەر قسەکەم ڕاست بێ هەردووکیان هەڵەیە هەردوو جۆرەکە هەڵەیە بەس بۆچی لەگەڵ ئەم هەڵەیەشا کەچی باوک هەر شکۆی خۆی هەیە؟ چونکە شتێکی تری هەیە باوک هەرچەند ئەگەر هەڵە بێت لە هەڵسوکەوتیا لە مامەڵەیا لە هۆشیاریا بەس لەبەر دڵسۆزیەکەی لەبەر گرنگیەکەی ئەوەندە دڵسۆزە پارسەنگی هەموو شتەکانی تر ئەداتەوە هەتا ئەگەر ڕێگەکەشی هەڵە بێت بۆیە کاتێ باسی باوکەکان ئەکرد ئەڵێ بۆ نمونە لەو کاتەیا لێم توڕە بوو لێی دام. کارێکی بۆ نموونە لەو پەرچە کردارێکی هەبوو پێم خۆش نەبوو بەس هەر بە زەردەخەنەوە باسی ئەکەین و ئەڵێین گەردنی ئازا بێت دەستی خۆش بێت باوکێکی چاک بوو لەبەر چی لەبەر لەبەر دڵسۆزیەکەی ئەوەندە زۆرە ئەوەندە زۆرە هەر هەڵەیەکی هەبێت هەر شتێکی هەبێ هەمووی بە دوای خۆیان ڕائەکێشێ. باشە کەواتە دکتۆر شێوازە دروستەکە چۆنە؟ باوکێک کە بۆ لەگەڵ پەروەردە و لەگەڵ ئەم سەردەمەیا بگونجێت ئەبێت چۆن. مامەڵە کات لە ماڵەوە لەگەڵ مناڵەکانیا، چۆن پەروەردەی مناڵەکانی بکات. باوکێک لە پێشترا باست لەوە کرد کە بەو شێوازە توندە ئەمە هەڵەیە وە بەو شێوەی ئێستا هەڵەیە، ئەی کەواتە شێوازە دروستەکە چۆنە؟ ڕاستە وەکو باسم کرد باوک هەرچەندە هەڵەی هەبێت حساب نیە لەسەری ئەمە یەک، بەڵام ئێمە بەدوای باوکێکی نمونەیی ترا ئەگەڕێین. ئەگینا بەوە ناگەڕێین کە بڵێین پێشتر هەڵە بووە یا ئێستا هەڵە بووە، بە هەر جۆرێ بێ باوک هەر تەواوە. بەس باوکی نموونەیی بەوەیە کە وەکو خاتوون باسی کرد کە هاوڕێ بێ لەگەڵ منداڵە. بۆچی؟ جیاوازی بەینی باوک و هاوڕێ چییە؟ وەکو باسمان کرد باوک لە پێشترا بەس ئەیشوبهێنین بە هاوڕێ، چونکە هاوڕێ ڕەخنە لە مناڵ ڕەخنە لە هاوڕێکەی ناگرێ، پێشنیازی بۆ ئەکا. هاوڕێ. ئەمری پێ ناکات بەڵکو یانی ئەیدوێنێت. هاوڕێ ئەرکی لەسەر مناڵە لەسەر هاوڕێکەی نییە شتێکی ئیختیارییە یانی ئەگەر بۆی کرد باشە و دەستی خۆش بێ و ئەگەر بۆشی نەکرد هەر ئاساییە و هەر هاوڕێیە و هەر هیچ کێشەیەکی نییە. هاوڕێ توڕە نابێت. لە هاوڕێکەی ئەو پەڕی نیگەرانە بێت بۆچی چونکە هەست ناکا کە یانی لە یەک ئاستان کەواتە ئەگەر ئێمە بمانەوێ باوکێک وەکو هاوڕێ بێت یانی بە بەم مواسەفاتانەی دڵسۆزی لە شوێنی خۆی گەورەیەکەی شکۆیەکەی لە شوێنی خۆی بەس کاتێ دێینە بە سەر ئەم مواسەفاتە ئەگەر باوکێک بمانەوێت باوکێکی نمونەیی بێت ئەڵێین هەندێک لە تایبەتمەندیەکانی هاوڕێی بۆ گوازینەوە لەگەڵ دڵسۆزی و شکۆی باوکایەتی ئەو کاتە بێتە باوکێکی نمونەیی. بەم حاڵەوە کەسەکان ئەگەر تۆ بێنە بێنە پێش چاوی خۆت کەسەکە ئەرکی بەسەر تۆ نەبێت توڕە نەبێت لێت زۆرت لێ نەکا یانی یانی ئەو پێویستیانەی کە هەیەتی وەکو پێشنیاز بیخاتە بەردەستت پرسیار بکات بەم حاڵەتە ئەگەر باوکێک بەم شێوازە بێت ئەبێتە هاوڕێ نەک نەک هاوڕێ بەڵکو هاوڕێ یانی زۆر لە هاوڕێ تێ ئەپەڕێنێت مناڵەکان زۆر بە ئاسانی ئەتوان دەردە دڵی خۆیان بکەن هەرچەندە باوکی ئێستا زۆربەی وای لێ هاتووە ئێستا ئەڵێن باوکی ئێستا خۆشە بەس ئێمە یەک گلەیەکمان لە باوکان هەیە ئەویش ئەوەیە ئەڵێن سەرکردایەتی پەروەردەیی پێویستە لە قۆناغی ئێستاشا هەر بەدەستی باوکەوە بێت نەک ئەو سەرکردایەتی کە سەرکردایەتی عەسکەرییە و بەڵام بە ڕێژەیەک توندیەکەی هەر بمێنێ. نا باسی توندی نییە. ئەی چییە؟ باسی توندی نییە لێرە. ئەم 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 چۆ دینە چۆنە؟ ئەم سەرکردایەتیە چۆن ئەکرێ؟ سەرکردایەتی پەروەردەیی لە ماڵا دامەزراوەی خێزان بە هەموو شێوازێک جیاوازە لە هەموو دامەزراوە کۆمەڵایەتیەکانی دەرەوەی کۆمەڵگە ناو کۆمەڵگە. لە هەموو دامەزراوەکان بە حوکمی ئەوەی کە دایک و باوک کاتێک کە ئەچنە ماڵەوە نەجمەکانیان لێ ئەکەنەوە حەزەکەی لە دەرەوە لیوا ڕوکن بێت کە چووە ماڵەوە کەسێکی سادەیە. ئا یانی نەجمەکانی لێ کاتەوە وەکو ئینسانێکی سادە ئەڕواتە ژوورەوە پێویستی بە قوەت نییە دایک و باوک تا خۆیان بسەلمێن سەرکردایەتی پێویستیان بەوە نییە کە توڕە بن ناوچەوانیان گرژ کەن ئنجا سەرکردە بن پێویستیان بەوە نییە ئیلا ئەبێت کۆمەڵێ ئەتەکێت بەکار بێنن ئنجا بتوان سەرکردایەتی بکەن نە باوک دڵسۆزیەکەی بەهێزی دڵسۆزی بەهێزی خۆشەویستی بەهێزی شارەزایی لە پەروەردەیە بەهێزی پلاندانان ئەتوانێ کەسێکی زۆر زۆر خۆش بێ و سەرکردایەتیشی هەر لە دەستا بێت. بۆچی ئەڵێین با سەرکردایەتی لە دەست دایک و باوکا بێت لە دەست منداڵا نەبێت؟ ئەم قسەیە بە واتای ئەوە ناگەیەنێت باوک سەت مناڵ سفر نا ئەڵێن هەموو حەز و هیوا و بەهرەی بەهرەکانی مناڵ هەمووی با جێبەجێ بکرێت بەڵام بە فلتەری باوکە. بۆچی بە فلتەری باوکە؟ لەبەرئەوەی ئەو مناڵە هێشتا لە قۆناغێک لە قۆناغەکانیا لۆژیکی نەکەوتۆتە کار، تەنها یەک پارچە لە حەز و ئارەزووە، ئەم حەز و ئارەزووانەش جاری وا هەیە لەوانچێ حەز بکات موجازەفەیە بکات، لە شوێنێکی بەرزا ڕابوەستێ لەوانەیە مەترسی لەسەر ژیانی دروست بێت، خواردنێ بخوا مەترسی بۆ سەر تەندروستی دروست بێت، هەڵسوکەوتێک ڕەفتارێک بکات لەکەیەک بۆ ڕەوشتی دروست بکات، بۆ داهاتووی دروست بکات، بەس باوک لۆژیکەکەی لە کارایە. کەواتە حەزەکەی مناڵ، بەڵام لەو شوێنەیا مناڵەکە بە لۆژیکی باوک ئیشەکات، وەک بڵێی لۆژیکی باوک بۆ خۆشی ئیشەکا بۆ مناڵەکەشی ئیشەکات، بەس بەبێ توندوتیژی. هەر لەبەرئەوەی کە لێرە پێویستەکات وردە وردە لە سەرەتای تەمەنە، با بڵێین ئەگەر قیاسێک دابنێین مناڵ لە سەرەتای یەک ڕۆژیەوە هەتا تەمەنی 21 ساڵی هەموو ئەو دەسەڵاتانەی مرۆڤێکی ئازاد پێویستی پێیەتی، لە 21 ساڵیا وەریئەگرێت. ئەی لە یەک ساڵیا، لە یەک ساڵی دەسەڵاتەکانی لە لای باوکیەتی. هەر ساڵێک ئەڕوا و نەختێ دەسەڵاتی پێ ئەدا، هەر ساڵێک ئەڕوا و نەختێ دەسەڵاتی پێ ئەدا. وردە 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 هەتا ئەیهێن ئەیوەستێنێ لەسەر پێی خۆی، ئەو کاتە مرۆڤێکی بە کەسایەتی و بەهێز ئەبێ بە بێ ئەوەی هەڵە گەورەکان کە مەترسی لەسەر ژیانی دروست دەکەن تووشی بووبێت. بەڵێ. زۆر باشە. جا دایمە ئەڵێن باوک دایمە خەمی ڕۆڵەکەیەتی بەڵام هەنێ جار لەوانەیە ئەو نازپێدانەی بۆ کچ زۆرتر بێت جا من لەم دووسێ ڕۆژە ڤیدیۆیەکم بینی لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە مناڵێکە لە قوتابخانەیەکی ئوردنی لە کاتی چالاکی هونەریە هەموو مناڵەکان لەگەڵ یانی هاوڕێکەیان کوڕە دانیشتوە بەڵام ئەو بە تەنیا ئەمێنێتەوە باوکەکە ئەوەنە بە پەرۆشەوە ڕائەکات هەمان نمایش ئەکاتەوە کە هاوڕێ کوڕەکانی کچەکان ئەیکەن ئێستا پێکەوە با بینەری ئەو ڤیدیۆیە بین. بەڵێ دکتۆر دەمتوانی بینەری بین. ئەو مناڵە چەند بە جوانی ها دڵی پەرێشان ئەبێت هەست بە غەریبی ئەکا لەویایە کە ئەبینێ هەر خۆی بە تەنیا ماوەتەوە بەڵام سەی پەرۆشی باوکەکە کەن کە چۆن ئەچێت بەرەو مناڵەکەی. بەڵێ ئێستا باوکەکە ئەبینین ئەو باوکەکە ڕۆیشت ئێستا چۆن هەست بە تەنیایی ئەکات. سەر شانۆکە ڕۆیشت کە تاکو هاوکاری مناڵەکەی بکات تاکو کچەکەی دانەبڕێ لە هاوڕێکانی ئەمیش هاوڕێیەکی هەبێت خۆیەکا بە یەکێک لە هاوڕێکان و سەماکە لەگەڵ ئەو یان ئەو چالاکیە لەگەڵ مناڵەکەیا تەواوەکات. کەواتە ئەمە گەورەیی باوک لێرەیا پیشانەیە کە خۆی خستە ئاستی مناڵێکەوە کە حەوت ساڵێکە لەگەڵ هاوڕێکانیا بەس بۆی مناڵەکەی لەویایە هەست بە تەنیایی نەکا هەست بە جیاوازی نەکا لەگەڵ هاوڕێکانیا بڵێ هاوڕێکانم کەسێکی تریان لەگەڵە بۆی کە یاری بکەن بەڵام من ئێستا کەسم لەگەڵا نیە جا با دکتۆر من بێمەوە بۆ لای تۆ. ئەو نازپێدانە کە باوک ئەیا بە مناڵەکانی، بە تایبەتی بە مناڵی کچ، تا چەند پێویستە سنووردار بێت؟ لەوانەیە هەنێ کات ئەو کچە کاتێک کە هاوسەرگیری ئەکات، ئەو نازپێدانەی هاوسەرەکەی وەکوو باوکی نییە، لەویا هەنێ جار کێشە دروست ئەبێ، ئەڵێ بۆچی باوکم کاتی خۆی ئەوەی بۆ ئەکردم، بەڵام بۆچی تۆ ئێستە بۆم ناکەیت؟ یانی پێویستە تا چەند ئەو نازپێدانە سنووردار بێت؟ بەڵێ. لای ئێمە کاتێک کە ئەڵێین باوکێکمان ئەوێت سەرکردایەتیەکەی لە دەسەڵاتا بێ، پێمان وایە ئەبێ لە خۆشەویستی بگرینەوە بۆ ئەوەی کە سەرکردایەتیەکە لە دەستی باوکا بێت یا لە دەستی دایکا بێت. جیاوازیەکە لەمەیا نییە، خۆشەویستی هەرچەندێ زۆر بێ هەر باش. کێشەکە لە خۆشەویستی نییە. ناز واتا خۆشەویستی. خۆشەویستی هەتا ڕێژەکەی زۆر بێت، هەتا بێ شومار بێت، هەتا لافاو بێ باش. بەڵام فکرەکە لێرا لە چیە کاتێک ئەڵێین مناڵەکە وا بە ناز پەروەردە ئەبێ کە دوایی ناتوانێت تا هەڵسوکەوت بکات نا ئەوەشی کە باوک لێی ئەگرێتەوە کاتێک پێی ئەڵێ نەستەلەیەک مەخۆ جپسێک مەخۆ شتێکی خراپ مەخۆ هەر بە خۆشەویستی لێی ئەگرێتەوە هەر بە گفتوگۆ لێی ئەگرێتەوە هەر بە ناز لێی ئەگرێتەوە هەر بە چۆن کچەکە مەکرەکا بەسەر باوکیا باوکەکەش مەکرەکاتەوە بەسەر کچەکەیا هەر بەو بەو تەریقەی کە ئەو لێی وەرەگرێت هەر بەم تەریقەی لێی وەرەگرێتەوە لەبەرەوە زیا فکرەکە لەوەیا نییە کە ئێمە ناز نەدەین بە مناڵەکانمان بۆ ئەوەی کە دوایی نەتوانێ لەگەڵ کۆمەڵگا هەڵسوکەوت بکا نا ئێمە تێر خۆشەویستیەکەین مناڵ پێویستی بە خۆشەویستیە وەکو چۆن خۆراکی پێویستە کاتێک برسیە بێ ئەچێ نان ئەخوات مناڵیش یەک پارچە لە سەرەتای تەمەنیەوە پێویستی بە خۆشەویستی هەیە، ئەگەر ئەو خۆشەویستیە پڕ کرا پەنا نابات بۆ کاری خراپ، پێویستیەکەی تێر کراوە، وەکو چۆن ئەگەر وەکو چۆن ئەگەر با بڵێین ئەگەر برسی بێت لە ماڵەوە تێر بکرێت ناچێت دزی بکا لە مارکێتەکە، ئەگەر لە ماڵەوە تێر خۆشەویستی کرا ناچێ ئەم خۆشەویستی لەگەڵ خەڵکێکا کە نەناسراوە لە دەرەوە بە شێوەیەکی خراپ بتوانن ئیستیغلالی بکەن ئەم حاڵەتە ڕوونادات بەس فکرەکە لێرە لە چیایە بۆ ئەوەی کە ئێمە بمانەوێ بڵێین هەڵسوکەوت بکەین بەڵێ جیاوازیەکە لە خۆشەویستی نیە با خۆشەویستی بخەینە ئەم لاوە دایک و باوکان چەند ئەتوانن خۆشەویستی بدەن بە مناڵەکان جیاوازیەکە لە شتێکی ترایە وەکو باسم کرد لە یەک ساڵیەوە هەتا 21 ساڵی پێویستە کات ئەو دەسەڵاتانەی کە مرۆڤێکی ئازاد هەیەتی لە هەڵبژاردنی خوێندنا، لە هەڵبژاردنی جلوبەرگا، لە هەڵسوکەوتا، لە قسەیا، لە کڕین و لە فرۆشتنا، بە پێی جەدوەلێک باوک و باوکەکە لەگەڵ دایکەکەیا هەر ساڵەی نەختێک بدەنە مناڵەکە. بۆ نموونە مناڵێک لە شەش ساڵیا ئەبێ چی بکات؟ ئەبێ بتوانێت بچێت لە دوکانەکەی نزیکیان شت بکڕێت، ئەبێ بتوانێت هەتا مەکتەبەکەی بڕوات و بێتەوە، ئەبێ بتوانێت لە جادە بپەڕێتەوە و ئیختیاری ئەو شتانە بکات. لە چوار ساڵیا ئەمانەی پێویست نییە، چونکە لە باخچەیە، بەس لە شەش ساڵیا پێویستیەتی. ئەی لە دوانزە ساڵیا چی پێویستە؟ کاتێک ئەچێتە ناوەندی ئەبێ بتوانێ سواری پاس بێت، ئەبێ هەتا بازاڕ بڕوا و بێتەوە، چونکە ئیختیارەکەی لە بەینی ئەوەیایە. ئەگەر کاتێک چووە ئامادەی ئەبێ چی بکات؟ ئەبێ دەسەڵاتی زیاتری بدەیێ، نابێ هەر وەکوو ناوەندێکە هەڵسوکەوتی. ئەبێ بتوانێ بچێ لە بازاڕ پێویستیەکانی خۆی بکڕێ، کوڕ بێ یا کچ بێت، بە ئیختیاری خۆی شتەکان بکڕێ و مامەڵە بکا و بێتەوە. بۆچی ئەم حاڵەتە باس دەکەین؟ دایک و باوکی وا هەیە هەر لە هەتا 18 ساڵیش نە کوڕ نە کچ نایەڵێ بچێتە بازاڕ، بەس کاتێک لە 18 ساڵی وەرئگیرێت، ئێمە لە سلێمانین، لە شاری هەولێر وەرگیرێت لە زانکۆ، ڕاستەوخۆ تووشی گرفت دەبێ و ئەچێ شەو و ڕۆژ بۆ ماوەی مانگ لەوێ ئەمێنێتەوە، ئێ تۆ ڕات نەهێناوە. پرۆسەی پەروەردە پرۆسەی ڕاهێنانە، بەڵام ڕاهێنان یانی چی؟ Step by step، هێواش هێواش. کاتێ کەسێ فێری فێری مەلەوانی ئەکەیت، ڕاستەوخۆ پەلی ناگریت و فڕێیتە ناو بەحرێکەوە. لە شوێنێکی تەنکاوە، دوایی تۆزێ وردە وردە قووڵ ئەبێ، دوایی بە ئاگاداری خەڵک، هەتا وردە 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 لە دواییا ئەتوانێ لە بەحرێکی گەورەشا مەلە بکات. پەروەردەش بە هەمان شێوەیە. ئەو دەسەڵاتانە وردە وردە پێی بدرێت. ئەگەر وا پێمان دا، یانی خەریتەیەک لەبەر چاومانا هەبێت، بۆ نموونە، کەی پارە پەیا بکات؟ کەی بە تەنیا بتوانێ بڕیار بدات لەسەر ژیانی خۆی؟ کەی بتوانێت جلەکانی خۆی خۆی هەڵیبژێرێ لە بازاڕ؟ کەی بتوانێت تا مارکێتێک بڕوات و بێتەوە؟ کەی بتوانێ هەتا شارێکی تر بچێت و بێتەوە؟ کەی بتوانێ بڕیاری هاوسەرگیری بکا؟ هەموو ئەمانە ئەگەر بە هەنگاو بە هەنگاو دایک و باوکەکە پەروەردەیان کردبێت، هەر ساڵەی تۆزێک لە دەسەڵاتەکانی خۆیان کەم کردبێتەوە، تۆزێ لە دەسەڵاتەکانی ئەوان زیاد کردبێت، کەسەکە توان لەسەر پێی خۆی ڕابوەستێت. بەڵام لە پڕێکا هیچ شتێک دەسەڵاتی نەداوێت. ئێمە کاتی خۆی لە هەولێر بووین، یانی خوێندکار بووین، باوکێک هات کوڕەکەی هێنا وتی ئەم مناڵە هێناوە تەسلیمی ئێوە ئەکەم ئێوە خەڵکێکی باشن لە شوقەیەکا بووین ئێ وتمان ینی کوڕێکی گەنج بوو 18 19 ساڵ لە کولی هەندەسە وەرگیراوە ئێمەش پێمان ناڵێت ماشەڵا پیاوێکی گەورەی و هەروەکو ئێمە ئێمەش هەر یەک دوو ساڵ لەو گەورەتر بووین دوای کە هات کە سەیرەکەین هیچ شوێنێک نازانێت ناتوانێت هیچ شتێک بکڕێت. هەر لە ماڵەوە بوو لەگەڵ دایک و باوکیەوە. وتمان باشە چۆن؟ ئەو کاتە بە پاڵاسمانە وت حەسیب ساڵح ساڵی نەوەتەکان باسی حەسیب ساڵحمان کرد وتی حەسیب ساڵح کوێیە؟ بە تۆ خەڵکی سلێمانی نیت؟ وتی با. ئەی چۆن حەسیب ساڵح نازانیت؟ یانی چۆن پاڵاس نازانیت؟ وتی وەڵا ئێمە ماڵمان لە هین بووە لە لای مەکتەبی ئاگریداخەوە بووە هەتا مەکتەب چووم و هاتوومەتەوە لەگەڵ باوکیشما هەتا لای ڕەسمەکەی شێخ مەحموود چووم ئیتر زیاتر نەڕۆیشتووم. دایک و باوکی مامۆستا بوون نەیان هێشتبوو سەر لە ماڵ دەرکا. ئەترساین یانی کە ئەمان نار بۆ کولیەی هەندەسە ئەبوایە لەگەڵ یەکێکا بڕوا لەگەڵ یەکێکیشا بێتەوە. هەتا وردە وردە ڕامان هێنا لەو حاڵەتە چووە دەرەوە. یانی گەنجێک لەو تەمەنەیا ئەبێ پێشتر ڕاهێنرابێت. مەسەلەکە خۆشەویستی نیە. تەواوی خۆشەویستی بدەرێ. بەس سەلاحیەتەکانی لە سەرەتایا لێ بگرەرەوە دانە دانە بیدەرەوە. ئەو کاتە هەڵسوکەوت دەکا لەگەڵ خەڵکا. یەعنی چۆن؟ ئەزانێ لە ماڵەوە خۆشەویستییەک هەیە بێ سنوورە. بەس لە دەرەوە خەڵکەکانی دەرەوە هەموویان باوکی نین، هەموویان دایکی نین، هەموویان خوشکە دڵسۆزەکەی نین. کاتێ ئەچێتە دەرەوە لە کۆڵانا یاری ئەکات، لێیەدەن، سەری ئەشکێنن، پاڵی پێوە ئەنێن، دیفاع لە خۆی ئەکا. ئەو کاتە تێئەگات لە قوتابخانە، لە خوێندنگە تێئەگات، کاتێ ئەچێتە بازاڕ ئەیخەڵەتێنن، لێ شتی لێ ئەدزن، ئەتوانێ دیفاع لە خۆی بکات. کاتێک لەگەڵ خەڵکی ترا هەڵسوکەوت دەکا، ئەزانێ مە گرووپێکن لەوانەیە زەرەری پێ بگەیەنن، دیفاع لە خۆی بکا. بۆیە هەموو ئەم حاڵەتانەی وردە وردە بۆ دروست دەبێت. مناڵ پێویستە کا بیخەیتە هەموو بارودۆخێکەوە باوکەکان سەلاحیەت بدانە مناڵەکان یانی مناڵ ئەبێ بچێتە خۆی پیس بکات ئەبێ یانی خۆڵ بکا بەسەری خۆیا ئەبێ لەگەڵ ئاژەڵەکانا مامەڵە بکا ئەبێ هەموو بۆنەکان بەر لوتی بکەوێ ئەبێ هەموو مەنزەرەکان نەک مەنزەرە زۆر خراپەکان ئەوەی کە ئاساییە بەر چاوی بکەوێ بەر گوێی بکەوێ بەر دەستی بکەوێ هەتا وردە وردە ڕایبێ. ڕاهێنان خۆی پرۆسەیەکە ئەڵێین تووشی لە شێوەی ڤاکسینایە. ڤاکسین چۆنە خۆی تووشی نەخۆشیەکەی کەی بەس بە هێواشی جسم مەناعە پەیاکا. مناڵیش پێویستە بیخەیتە بارودۆخە خراپەکانەوە بەس بە ئاسانی و بە ئاگاداری خۆی ڕادێ لەگەڵیا ئەو کاتە ئەزانێ چۆن مامەڵەی لەگەڵا ئەکا بەم ئسلوبە کەسێتی بەهێز ئەبێت. بەم ئسلوبە بەم شێوازە سەڵاحیەت پێدانە پێوتێ هاوڕێ. باوکێکی نمونەیی کە خەریتەیەکی داناوە لە ماوەی 20 ساڵا هەموو دەسەڵاتەکانی مرۆڤێکی ئازادی گەورەی حوڕ ئەداتە مناڵەکەی بەڵام هەنگاو بە هەنگاو. بەڵێ باسمان لە باوک کرد، باسمان لە پیرۆزی و باوکی نمونەیی و شێوازی پەروەردەیەکی دروست کرد لەلایەن باوکەوە بۆ مناڵەکان. بەڵێ. بەس ئەتوانین بە هەموو کەسێ بڵێین باوک؟ خۆی باوک سیفەتە بایۆلۆجیەکەیە کە سەرچاوەی مناڵەوە دروست دەبێت. بەڵام باوکی نمونەیی جیاوازە لە باوک. بەڵێ بە هەموو کەسێک ئەتوانین بڵێین باوک لەبەرو سەرچاوەکەی ئەوە ناتوانین بڵێین ئەوە باوکی ئەو نیە. بەڵام باوکی نمونەییمان هەیە ئەوەیە کە ئسلوبی یان پرۆسەی پەروەردەکردن فێر ئەبێت نەک هەر بە ئسلوبێک هیچ شتێک فێر نەبووە ڕاستەوخۆ یەکسەر ئەبێتە مناڵێک لەبەر دەستیایەتی ئەیکاتە حەقلی تاقیکردنەوە توڕە ئەبێت بەسەریا توڕە ئەبێت بێتاقە دەبێت لە دەرەوە دێتەوە بەسەر مناڵەکەیا ئەیڕێژێت. لە خۆیەوە قەناعەتێکی شەو بۆ دروست دەبێ بەیانی هەڵەسێ بەسەریا تەتبیقەکا ئەمە مناڵەکە نزیکترین کەس کە لێرەوە جگەرگۆشەکەتە زەرەرت لێ ئەکا ئەی چی بکەین شێوازی پەروەردەکردن وەکو ڕاهێنان وایە ئەگەر ئێمە سایەقی فێر نەبین زۆر پێمان ئاساییە ئەچینە نوسینگەیەک ئەڵێین کاکە ئێمە سایەقی نازانین فێرمان کەن باوکایەتیش زۆر ئاساییە کەسەکان گەنجەکان کاتێک لە سەرەتای تەمەنی هاوسەرگیریان بچن بڵێن کاکە ئێمە ئەمانەوێ ببین بە باوک بەڵام باوکایەتیمان نەکردووە کەسێک هەیە فێرمان کا؟ بەڵێ لە کۆمەڵگا چەندین سەنتەر و ڕێکخراو و کەسانی شارەزا هەیە بە شێوازی ڕاهێنان فێرتەکەن کە چۆن باوکایەتی بکەی هەر وەکو چۆن هاوسەرگیری هاوسەرداریش ئەکەیت. لە مالیزیا مۆڵەتی هاوسەرداری هەیە، کوڕ و کچێک هەر بە ئاوا ئاسایی نییە لە ماڵی باوکیانەوە یەکسەر بێن ئەویان ببێ بە پیاوی ماڵ و ئەویش بیان بە خانمی ماڵ. بۆ؟ چونکە دوای ماوەیەک بەریەکەوتنیان ئەبێت. ئەم سەعات یەکی نیوەڕۆ هەستاوە لە خەو، ئەو سەعات سێی نیوەڕۆ هەستاوە. بە خۆشحاڵیەوە لە ئێستەش لێرە هەیە. بەڵێ. ئێستەش لێرە هەیە. بەڵێ بە تەئکید. لێرە هەیە و مۆڵەت نادرێ بەو کچ و بەو کوڕە هاوسەرگیری بکەن تاکو ئەو دەورەیە نەبینن. دەورەکە هەیە بەڵام دەورەکە نزیکەی سێ سەعاتە هەندێک جار واستەش ئەکەن ئەو تۆزەش نەخوێنن. نەیخوێنن. نەیخوێنن و سێ سەعاتەکەش خۆیان قسەم لەگەڵا کردوون لەگەڵ ئەو سەنتەرەیا زۆر کەمە پێویستی بە کاتی زیاتر هەیە چونکە بۆ؟ کوڕێک لە لە ژینگەیەکی ترەوە هاتووە، کچێک لە ژینگەیەکی ترەوە هاتووە، ئەم کوڕ و کچە لەوانەیە لە ماڵی باوکیانا کوڕە گەورەی ماڵ بووبێ، خانمی کچی گەورەی ماڵ بووبێت، توانیویانە هەڵسوکەوت بکەن، بەس وەکو هاوسەر مامەڵەیان نەکردووە، لەبەرئەوە ئاساییە کە لێی نەزانن، پێویستە فێر بکرێن چۆن هەڵسوکەوت دەکات، چۆن مەسئولیات دەبێ، چونکە بەینی هاوسەران هەمووی هەر مانگی هەنگوینی نییە. دوای موددەتێک ئیتر مەسئولیات دێتە پێشەوە، کوڕەکە توڕە ئەبێ، کچەکە توڕە ئەبێ، بێ پارە ئەبن، موشکیلەیان ئەبێ، مناڵیان ئەمرێت، توشی گرفت دەبن، لە خەستخانە ئەمێننەوە، ئەمە ئەچنە ژێر سترێسێکی گەورەوە، پێویستە کات پێشتر خۆیانی بۆ ئامادەکەن، نەک لەویا هەڵەیە بکەن و ژیانی هاوسەریان بکەوێتە هەڵەوە. بە هەمان شێوەش بۆ باوکایەتی هەر وایە، پێش ئەوەی مناڵەکەی گەورە ببێت و دوایی بڵێ وەڵا مناڵێکی ناساڵح و خراپم بۆ دەرچووە، ئەبێ پێشتر خۆی ئامادە کردبێت بزانە هەڵەکە هی باوکە یان هی مناڵەکەیە. عادەتەن بنەمایەکی گشتی هەیە بۆ مناڵ، مناڵ تا دوانزە ساڵ تاوانی نیە، هیچ تاوانێکی نیە، هەر خراپەیەکی هەبێ هی دایک و باوکە، هەر هەڵەیەکی هەبێت هی دایک و باوکە یا مامۆستا، چونکە ئەو دوانە ئەوان بەشدارن. لە دوانزە ساڵەوە هەتا 18 ساڵ نیوە بە نیوەیە. نیوەی پەیوەندی بە پەروەردەکەی دایک و باوکیەوە هەیە ئەگەر هەڵەیەکی کرد، نیوەشی بە ئیختیارەکەی خۆیەوە هەیە کە ئیتر قەراری بۆ دروست بووە. لەبەرئەوە ئەگەر حساب بکەی هەتا 18 ساڵی زۆرینەی زۆری هەڵەکانی مناڵ و نەوجەوان ئەکەوێتە سەر دایک و باوک. کەواتە ئەرکی باوک زۆر قورسە. پلەکەی زۆر زۆر بەرزە. بەڵام ئەرکەکەشی زۆر زۆر قورسە. هەر لەبەرئەوە لێرەوە بە باوکان ئەڵێم ئەوانەی کە ئێستا باوکن و ئەوانەی کە ئەیانەوێت ببنە باوک ئەگەر نایزانن ئەگەر شارەزا نین تەنها ئیعتیماد مەکەنە سەر خیبرەی خۆت بڕۆ فێربە چونکە نزیکترین کەست کە جگەرگۆشەکەتە زەرەرت لێ ئەکا. هەر لەبەر ئەوەیە یانی پرۆسەی پەروەردەکردن پرۆسەیەک بە تایبەتی لەگەڵ ئەم هەموو حاڵ و بارودۆخە جەنجاڵەی وڵا دنیای ئەمڕۆمان یەعنی زۆرێک لە دایک و باوکان گیریان خواردوە بەدەست مناڵەکانیانەوە لە مۆبایل و شاشەکە بەرنادات نازان چی بکەن کەناڵی وەرگرتنیان نەماوە هەموو هەموو کەسێک کاریگەری لەسەر مناڵەکەیان هەیە تەنها دایک و باوکە ئاوا دانیشتوون هیچ دەسەڵاتێکیان نیە و نازانن چی بکەن ئەمە هەمووی ڕێگای تا ڕێگای خۆی هەیە هەمووی ئوسلوبی شار یانی ڕاهێنانی نوێی هەیە کە ئەتوانرێت سوودی لێ وەربگیرێت و دایکان و باوکان بتوانن ژیانی خۆشیان و مناڵەکانیشیان خۆش کەن. بەڵێ سوپاس بۆ بەڕێزت دکتۆر دانا فازل کۆمەڵناس. کە بەشدار بوویت لە پرۆگرامەکەیا و هیوادارین ئەو باوکانەی کە ڕێگا دروستەکە هەڵبژێرن بۆ پەروەردەکردنی مناڵەکانیان. سوپاس بۆ بەشداری کردن. ڕەوەند هیوای تەمەن درێژی بۆ هەموو باوکانەش ئەخوازین کە ئێستا لە ژیاندا ماون. زۆر سوپاس بۆ بەڕێز.